کەوتە و زیانی مادی بەدووا داهات بۆ زانیاری زیاتر دەچینە لای پەیامنێرمان ئیحسان سابیر لە شاری سلێمانیەوە لەگەڵمان دەبێت ئیحسان سڵاوی خوا لێ بتوەم کاتت باش زانیارەکان لای تۆ چین سەبارەت بە خەملاندنی زیانە مادیەکان لە بازاری سەوزە و میوە لە شاری سلێمانی هیچ زیانێکی گیانی هەبووە بەڵەبەرزان ئێوارەی ئەمڕۆ لە شاری سلێمانی بازاری سەوزە و میوە گەڕی گرتووە بە پێی زانیارەکانی کەناڵی ئاسمانی پەیام زیانێکی زۆری مادی لەو بازارە داوە لە ئێستادا پەیامنێرمان ئیحسان سابیر زانیاری زیاترمان هەیە ئیحسان سڵاوی خوا لێ بتوەم کاتت باش زانیارەکان لای تۆ چین سەبارەت بە زیانە مادیەکانی ئەو ئاگرکەوتنەوەیە لە نێو بازاری سەوزە و میوە لە شاری سلێمانی هیچ زیانێکی گیانی هەبووە بەڵێ سڵاوی خوا گەورە لە ئێوە و لە تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پەیام بێ دیارە ئێوارەی ئەمڕۆ لە نێو ئەلوێی نوێی سلێمانی ئاگرێ کەوتووەتەوە ئەو دوکانانەی پشتی منەوە بە شەکن لەو دوکانانەی کە سوتاون خاوەن دوکانەکان باس دەوە دەکەن کە هۆکاری ئاگرکەوتنەوەکە بریتی بووە لە شۆتی کارەبا بۆی ئەوەی کە هیتەرێک لە یەکێک لە دوکانەکاندا بووە بە پێی زانیارەکانی من زیانی زۆر بەر هەموو دوکانەکان گەوتووە نزیکەی هەشت دوکان بە تەواوی کەلوپەلەکانیان سوتاون یاخود خراپ بوون و ئەو هاوڵاتیانەی کە لێرە بوون باس دەوە دەکەن بەهۆی ئەوەی کە لەم دوکانانەدا کەلوپەلی پاکردنەوە و هەروەها مەوادی ناوماڵ دەفرۆشرێت دەوانشکەوە ئەو مەوادانن لە خۆیان پێگاتوو لە قرتاسیە مەعتەر و هەروەها کۆکاری تری پاکردنەوەی ناوماڵ بۆی ئەوە کاگرەکە زۆر تەشەنەی کردو زیاتر بڵاو بێتەوە لە ماوەی چەند خولەکێکی کەمدا ئاگرەکە بە تەواوی تەشەنەی کردو من ئێستا بەڕێوەبەری گشتی ئاگرکوژێنەوەی سلێمانیم دەگەڵە کاک دیاری لە کەناڵی پەیام و ڕاستەوخۆ لەگەڵ تین ئەگەر پێمان بڵێ بە پێی ئێستا ئاگرەکە کۆنترۆڵ کراوە هۆکاری ئاگرەکە چی بووە زیانەکان هۆکاری ئاگرەکە وەکو خۆتان لێرەن پاشنی ڕێم ڕاگرێ کەوتوەتەوە لە ئەلوێتازەکەی سلێمانی هۆکاری ئاگرەکە شۆرتی کارەبای لە هیتەرێک یەکێ لە دوکانەکانەوانێ ئەم دوکانانە دوکانی فرۆشتنی موادی جوانکاری دەسپراو بۆ نوەم شتانە ئاگرەکە زۆر بە خێرایی تەشەنەی گرۆچکە و موادانە قابیلی سوتان و مەرجی سەلامەتی ژیتیانیە بە پەلە نۆ دوکان سوتاوە تیمەکانمان بە زووتینکا داتوێت ئێرە دوکانەکانی کە ڕزگار کراوە زەرەری دارایی تا ئیستا ناخامڵێنێت چونکە نیژنەیەک ما پێگەێناوە بۆی بەوردی بزانین چ زەرەر ئەی کیس کەس بریندار بووە لە هاوڵاتیان لە تیمەکانی دوو هاوڵاتی بە سوشی بریندار بوون براون بۆ خەسخانە بەڵێ ئەمە یەکێک لە خاوەن دوکانەکان بدوێنم کاک ڕێبەر سڵاو دەبێت دوکانەکەی ئەوە یەکێکە لەو دوکانانەی کە لاگرەکەی دوکانەکانی ئەمە بەڵێ ئەمە دوکانی ئەمەیە کاکە سەنگەن سەرەتا ئاگرەکە وکوتم کە دەستی پێکردو لەم دوکانی دراوسێمانە بووە خەلەلەکە لە شۆرتی کارەبا بۆ لە ئیتەرێکا کە لەسەر تەقسیمەکە دروست بووە دوای ئەوەی کە گڕی گرتووە بڵێن مەعتەری زۆر تێ ئەم دوکانانە بابەتی قرتاسی و کارەبای و مەعتەر و لەعابەیە بۆی ئەوەی کە تر مەعتەر ژەمی ئیسانۆڵە گرگرتنێک ڕوویا و دوای ئەم گرگرتنەکەەوە لە خیلاری پێنج بۆ دەدەقەیا دوکانەکان گڕیان گرتووە و بەڵام چەند زەرەنووکی زیانی زۆرمان ئەستا خەریکی چۆکردنی دوکانەکانی بۆیمن وەکو خۆمان خەمان بۆ منە دەفتەر قەرزمان فەوتاوە کە نزیکی 4-5 زیاتری تیا ئەوە ئیزوام خەماندنەوەی کە خۆمان تەوقیعەکەی هەموو دوکانەکان ئەمە دوو دوکانی خۆمان نزیکی 7-8 دەفتەرێکمان لەوانەیە ئەگەر وێنەگرەکە ماوکارن بێم وێ و دوکانتان پیشان بم کە سەرەتا ئاگرەکە لێوە دروست بووە بە دروستی ئەم دوکانەیە ئەم دوکانێکی ئێستا ئەم هاوڵاتیان لە بەدەمیان سەرقاڵی ئەوەن کە ئەو کەلوپانەی کە ماون ڕزگاریان کرد بەبەستی خۆگەرمکردنەوەی تەری کارەباییان بەکارێناوە بۆی ئەوەی کە ئیتەرەکە زیاد لە توانای خۆی کارەبا ڕێکێشاوە شۆرتی دروست کردووە بۆی ئەوەی کە ئەو ئامێرانە یاخود ئەو مەوادانەی کە لەم دوکانەدا دەفرۆشرێن ئەمە کۆگای سەرەکیە کۆگاکان زۆر قەرەباڵخن زیاد لە حەدی دوکانەکە خۆی مەوادی تێدا دانداوە بەهۆی ئەوە کە مەوادەکانیش زوو سوتاون هۆکاری ئەو بکاگرەکە بە خێرایی تەشەنە بکە ئەگەر وێنەگرەکە ماوکارم بێ وەک دەبینن لە وێنەکاندا زۆربەی ئەوانەی کە لێرەن قوتون ئەو قوتوانە قوتوی بۆ یاخن وا قوتوی پاکردنەوەی ناوماڵن وا سپرا و هەروەها کەلوپەلی دیکەی پلاستیکین زۆربەی ئەوانەی کە ئەو کەلوپەلانەی کە لەم دوکاندا هەڵگیراون بە نایلۆن پێچراون یاخود لە کاغەز دروستکراون لە بابەتی کلێنز و هەروەها بابەتی مەعتەر و موادی دیکە و بەهەردێک لە هاوڵاتی باس دەوە دەکەن کە لە بەشێک لە دوکانەکاندا یاری ئاگرین هەبووە لە کاتی
اگر گفتن که دا آوان هوکاری اومد که اگر که زیادتر تشنب که وقتی من که داد دبینی بونمونه، ام دوکانه، یعنی جایی که زور کمیش تو تو بخوی، امی رفیا رفکان کلوپلی انت دا بو زور بی، اگر سیر کن بونمونه، امانا باغن. اما قرطاسیه اوانی دیکش کارتون البته زوربه مواد کان نو کارتون پشتان تو کارتون شکل کلو موادانه که زو گرد گرد اوانه پینوسی قطاب خانن و اوانی دیکش جانتا و چترو او موادانه که لپلاستیکی که خفیف درو زکرینو لبزوتی بله زو سپاس با تو پیام نیرمن اصان صابیر سپاس